بەناوی خدای گەورە و میهرەبان، سڵاو خوێندکارانی عەزیز، من مامۆستایان مامۆستای زمانی ئینگلیزی لە خوێندنگای ئامادەی دەربەندیخان و هەروەها پەیمانگای کۆشان لە دەربەندیخان بۆ خولی بەهێزکردن. بەڕێزان، ئەم جارەش دیسان هاتینەوە خزمەتتان بۆ وەرگێڕان و شیکردنەوەی بابەتێک لە بەشی خوێندنەوە کە ئەویش لەسەر نیویۆرکە. They wanted a better life. واتە ئەوان ژیانێکی باشتریان ویست. ئێستا دەچینە سەر خوێندنەوە و وەرگێڕانەکەی. لێرە بەڕێزان، ئەگەر کەسێک مەلزەمەکەی لابێت لە لاپەڕەکەی کە تەرجمەکەی بە کوردی کراوە، واتە دێر بە دێر وەرگێڕاوە بۆ کوردی. بەڵام ئێستا ئێمە لەسەر شاشەکە تەنها بەشی ئینگلیزیەکەی دادەنێین. Introduction. On a sunny day, New York skyscrapers shine brightly as you travel into New York from JFK Airport. ناساندنەکەی لە ڕۆژێکی خۆرەتاودا باڵەخانە بەرزەکانی نیویۆرک دەدرێژێنەوە کاتێک تۆ گەشت دەکەی بۆ ناو نیویۆرک لە فڕۆکەخانەی JFK-ەوە. دیارە بەڕێزان JFK کوڕاوی جۆن فرێدریک کێنەدیە، سەرۆکی تیرۆرکراوی ئەمریکا لە ساڵی 1960ەکاندا. Then when you finally reach the East River and see Manhattan closer, پاشەوەی لە کۆتایی دەگەیتە ئیست ریفە و هەروەکو ناو لە بەرکەم بەڕێزە، ئەنی ڕووباری دەستی ڕۆژهەڵات و مانهاتن لە نزیکەوە دەبینی. The drama of the forest of huge buildings hits you hard. ئەو دیمەنە دراماتیکیی، واتە دیمە دراماتیکی و هەموو بینا بەرزە زۆرە ڕات دەسڵەکێنێ. The drama of the forest، بەڕێزان فۆریست لێرە بمانای دارستان نایە، واتە بڕێکی زۆر. درامەی بۆ بەکارهێناوە یانی پێشتر بەو شازە بینانە بۆ لە ناکاو کۆمەڵی بینای زۆر دەبینیت. You have now traveled many miles across New York. ئێستا تۆ کاتێکیشتەوە لای بیناکان، ئێستا تۆ بڕێکی زۆر میلت بڕیوە لە چەند میلێکی زۆرت بڕیوە لە ڕۆژبەرانی نیویۆرکدا. Although Manhattan is the oldest and most famous part, it's only one of the 5 boroughs. هەرچەندە مانهاتن یەکێکە لە هەرچەندە مانهاتن کۆنترین و بەناوبانگترین بەشی نیویۆرکە، بەڵام یەکێکە لە 5 ناوچەکەی نیویۆرک کە نیویۆرک پێک دەهێنێت. دیارە لە کتێبەکە وشەی بەڕە بە ناوچەی ئۆتۆنۆمی تەرجمە کردووەتە 5 ناوچەی نیویۆرک لە 5 ناوچە پێکێت کە بڵێ 5 شارەوانی جیاواز کە بە پێنجەکان و شارە پێک دەهێنن. The one that you have been crossing ever since the airport is Brooklyn. ئەوەی کە لە مەتارەکەەوە لە فڕۆکەخانەکەەوە پێدا تێپەڕیوی ئەوە بڕۆکلینە، کەواتە بەمە شتێکمان بۆ دەرەکەوێت، واتە فڕۆکەخانەکەی JFK لە ناو بڕۆکلینایە. The others are Queens, the Bronx and Staten Island. ئەوەکانی تر بەشەکانی تر وتمان یەکەم مانهاتنە کە بەناوبانگترین و کۆنترینانە، ئەوەکانی تر کوینز، ناوچەی کوینز، برۆنکس و ستاتن ئایلند و هەروەها پێشتریش باسمان کرد کە بڕۆکلینە کە مەتارەکە لێ. Together they form a city of more than 8 million people with an enormous mixture of cultures, traditions and human activities of every sort. پێکەوە یعنی بە هەر 5 ناوچەکەوە شارێکی 8 ملیۆنی پێک دەهێنن کە بڕێتی لە تێکەڵەی کەلتوری جیاواز و عادەت تەقالیدی جیاواز و هەروەها چالاکی مرۆڤی جۆر بە جۆر. بۆ بەڕێزانەوە لێرە شتێکتان پێ بڵێم، نیویۆرک بەناوبانگترین شاری دنیاە. بۆچی؟ چونکە بارگای سەرەکی پەروەردەکان لە نیویۆرک. هیستری مێژووەکەی هەتە مێژووی نیویۆرک. 4 centuries ago, Manhattan, just 13 miles long and less than 2 miles wide. 4 سەدە لەمەوە پێش مانهاتن تەنها 13 میل درێژەکەی بوو و کەمتر لە 2 میل پانەکەی بوو. دیارە بەڕێزانە مێژووەکان بڵێم 1 میل یەکسانە بە 1.6 کیلۆمەتر، یعنی تقریبا
20 کیلۆمەترە بوو لێژەکەی و هەروەها کەمتر بوو لە 2 میل یان کەمتر لە 4 کیلۆمەتر ئەگەر بکەین بە کیلۆمەتر کە خۆمان کیلۆمەتر بەکاردێنین. Was an island of woods, fields and streams that was home to Native Americans. دوورگەیەک بوو، دوورگەیەکی دارستاناوی بوو و هەروەها کێڵگە و جۆگەلاو بوو کە نیشتمانی واتە شوێنی نیشتەجێبوونی ئەمریکا ڕەسەنەکان بوون، ئەوەی کە خۆمان لە بە هێندە سوورەکان ناوێندێنین. Then in 1625 some Dutch people arrived and founded New Amsterdam. پاشان لە ساڵی 1625 هەندێک خەڵکی هۆڵندی دەچ واتە هۆڵند یان وشەی نێدەڵاندیش هەر ڕاست گەشتن و نیو ئەمستردامیان دامەزران لەو شوێنە ناوەکاننا نیو ئەمستردام. خۆتان زان بەڕێزان ئەمستردام پایتەختی هۆڵندایە دیارە ناوی نیو ئەمستردام وەکو یادەوەریەک بۆ پایتەختی وڵاتەکان وشەی نیویان سۆ وڵاتە ئەمستردام تازە ئەگەر تەرجمەی حرفیکەین. Soon after they bought the island for just 500 of goods. بەڵام ئەمە کێویدا دوای ئەوەی کە ئەو دوورگەیان کڕی بە 500 دۆلار لە شتومەک واتە بە بڕی 500 دۆلار شتومەکیان بەخشی بە ئەمریکا ڕەسەنەکان بووی و شوێنەوەتە پارەکەیان نەداوەتیان. The British took over in 1664 and renamed the city. بەریتانیەکان and renamed the village New York. بەڵام بەریتانیەکان هاتن لە ساڵی 1664 دا دەستیان گرت بەسەر شارەکە واتە بە شەڕ بەس بەسەر دوورگەکەدا کە ناوی نیو ئەمستردام بوو لادی هێشتا و ناویان نا نیویۆرک. It began و بە شەڕ کردیان ئەمان پارەیان نەدا. دیسان نیویۆرکیش یۆرک شارێکە لە بەریتانیا ئەمانش دیسان وشەی نیویان ستە پێشی وەکو یادوەرێک بۆ شارە. It began growing fast و بەخێرایی دەستی بە گەشەکردن کرد. بەڕێزان لێرە فشوی فاستە سەیرکە زەن نییە لە ڕستەکە بەڵام وشەی فاستە بەکلێ بەراورد بکات. بۆچی لەبەرەوە گرەومانێ ئەگەر گرەوە هەبوو لە ڕستەکە کە دواتر لە بەشی ڕێزمانشی دەکەین ئینشاڵڵا لە دوایەوە ئاوەڵا بێت لێ بەراوردە. And by 1830 it was the main center of trade in the USA. و تا پێش باوەیکەم پێش 1930 بوو بە سنتەری سەرەکی بازرگانی لە ئەمریکا which had been independent of British rule since 1776 کە لە ساڵی 1976 دا سەربەخۆیی خۆی لە دەسەڵاتی بەریتانی وەرگرت بوو. بەڕێزان ئەم ساڵی سەربەخۆیە مەبەستی لە هەموو ئەمریکایە نەک نیویۆرک بەتەنها واتە ئەمریکا لە ساڵی 1976 سەربەخۆیی دەسەڵاتی بەریتانیا وەرگرت. Before 1800 پێش ساڵی 1800 پێش ساڵی 1800 most immigration had been from Britain but their millions started coming first from across Europe and then from all over the world. پێش ساڵی 1800 زۆربەی کۆچبەران لەکوێوە بوون لە خەڵکی بەریتانیا بوون لە بریتانیا داهاتن بەڵام دواتر ملیۆنها کەس دەستیان کرد بە کۆچکردن لە سەر تا سەری ئەوروپا و دواتر لەسەر لە هەموو جیهانەوە. واتە بۆ نمونە لە شارێکی وەکو با بڵێین ینی مەبەستی لەوە چی هەڵێ لە بەریتانیا دواتر ئەوروپا دواتر هەموو جیهان. با بڵێین لە شارێکی وەکو سلێمانی خەڵک دەست دەکات بە گەشتکردن لە کوردستانەکە لە سلێمانی ئەگەداین بە بەریتانیای خەڵک لە سلێمانی گەشت دەکات دواتر لەبەرەوەی ژیانیان ئەنی وردە خەڵک بۆی دەرکەوت کە ئەسبە و شوێنە ژیانیان باشتر دەبێت بڵاو دەبێتەوە ئەمە بۆ شارەکانی تری کوردستان واتە هەولێر خەڵکی هەولێریش دەڕوا خەڵکی کەلاریش دەڕوا خەڵکی دۆکیش چونکە نزیکن لە سلێمانی و خەڵک کوردە وردە دەیبیسێن پاشان لێرەوە لە گەر کوردستاندانی بە ئەوروپا بەڵاو دەبێتەوە بە عراق کە عراق بەراورکەین بە هەموو جیهان لە دوای ئەوانەوە خەڵکی دیژ لە عراق واتە سەر تا سەری جیهانەوە کرد ئەوەی نیویۆرک بەراوردکەین دەزان کە ژیان باشترە لە ئەمریکا وەک هیچ باشترە لێوێ دەڕۆن. ئێستا چۆن خەڵکی خۆمان دەڕات بۆ ئەوروپا بە هیوایەوەی بکا بە ژیانێکی باشتر سەردەمانێک خەڵکی ئەوروپی ڕۆژتۆ بە ئەمریکا بۆ ژیانیان دەستکەوێت و ئیشوکار و شتی باشیان دەستکەوێت لە ئەمریکا. بۆیە ئێستا کەشتەکە دەزانین سەرەتا لە بەریتانیا دواتر لە
هەموو خاڕێ ئەوروپا و کە بردیان لە خاڕێ ئەوروپای دواتر لەسەر تاسەری گیانەوە بڵاو بوو. All wanted a better life than before. هەمووی ژیانێکی باشتری دەویست لە پێش و بەڵێ بەتایکی چۆن ئێستا خەڵکی خۆمان کۆچ دەکا بۆ ئەوروپا بۆ ئەمریکا بۆ وڵاتێکە بە هیوایەوەی کە ژیانێکی باشتری هەبێت. Many entered America through New York. زۆربەی خەڵکی لە کۆچکەرەکان داخڵی ئەمریکا بوون لە ڕێگەی نیویۆرک و دیارە نیویۆرک وتمان دوورگەیەواتە ئاو سنوورەتی بۆی لە ڕێگەی نیویۆرک داخڵ بوون. کاتی خۆی خەڵکی خۆمان کە بە قاچاقی دەڕۆژ بۆ خارج لە کە دەچوو داخڵ دەبوون لە مەنتیقەی سلۆپی و داخڵی تورکیا بوو. And many of these stayed و زۆربەی کۆچبەرانە مانەوە. Even today هەتا ئەمڕۆ half of the population are either immigrants or children of immigrants. هەتا ئەمڕۆ ئەم شارە کە وتمان دانیشتوانەکەی 8 ملیۆنە شارەکە بەتەنە نیوەی خەڵکەکەی واتە نزیکەی 4 ملیۆن یان کابرا خۆی کۆچبەرە یان باوکی کۆچبەر بووە. واتە چی؟ بۆ نمونە ئەگەر ینی ئەو 4 ملیۆنە مەبەستی لەوەیە بۆ نمونە من بچم بۆ ئەوروپا باڵێ بڕۆم بۆ نیویۆرک من خۆم کۆچبەرم یا من خۆم کۆچبەرم یان مناڵەکان لەو 4 ملیۆنە بریتە لەو کەسانی یان باوکەکە کۆچی کردو بە کۆچاتۆ بۆ نیویۆرک یا خود مناڵەکە باوکی کۆچی کردو ینی ئەوە نزیکی 4 ملیۆن نیوەی شارەکە پێ دێن کەمەش ڕێژەیەکی زۆرە بۆیە ڕێژەی تاوان زۆر جار لە نیویۆرک بەرزە چونکە خەڵکی جیاوازی زۆر تێدایە بە ئاسانی ڕانایان بە تەقالیدەکانی منتیقە. They still help to give the place its great energy. و هێشتا ئەمە یارمەتی دەدات بۆ ئەوەی ئەم شوێنە کە وزەی خۆی لەدەست نەدەدواتە گوتمان کە خەڵکی چالاک دێت بە هیچ کە ڕژتاوان بەرزە بەڵام کرێکاری کاتەن کەسێک کە کۆچبەرە ئیشی کرێکاری دەکات و ئامادەیە زۆر ئیش بکات کە لەوانەی خەڵکی ڕەسەنی نیویۆرک خۆیان نەیکەن بۆیە ئەوە وزەی بەشێ بە شارەکە. نیویۆرک today نیویۆرک لە ئەمڕۆدا نیویۆرک today New York has experienced bad times as well as good. New York لەمڕۆدا نیویۆرک ئەزمموی کاتی باش و خراپیشی کردووە. For example بۆ نمونە crime levels in the 1970s were extremely high. ڕژەی تاوان لە ساڵانی 1970کاندا واتە لە 70 تا 79 زۆر بەرز بوو. بەڕێزان وشەی ئەمە وشەی 1970 وەرگین. ئەگەر 1970 هەر نووسی بوو 1970 هیچ شتێک لە پاڵە نەبوو ڕێک بەمبەستی لە ساڵی 1970 ئەگەر ئێسێکی خست بۆ پاڵی ئەومە بەستی لەو دە ساڵێ واتە لە 70 تا 79 ناگرێتەوە. ئەگەر وشەی یێرزی خستە پاڵی 1970 years ئەوە دەبێتە مەودا دەبێ بزانین کاتەکەی دیارکە دەبێتە ماوە واتە ماوەی 1970 ساڵ کە ئاگادار. However, the city has recovered since then. هەر حاڵ شارەکە بەرەوباشی چووە لەو کاتەوە واتە دوێەوە واتە ڕێژەی تاوان دابەسی. And it remains as a great national and international center ومایەوەکو سنتەرێکی گەورەی نەتەوەیی و نێو دەوڵەتی. نەتەوە ئێستا بۆ نمونە کورد نەتەوەیە عەرەب نەتەوەیە فارس نەتەوەیە تورک نەتەوە وەکو نەتەوە بەڵام نێو دەوڵەت بەسی چیە؟ عێراق وڵاتە تورکیا وڵاتە ئەمریکا وڵاتە بەڵام ئەم بوو بە سنتەرێکی گرنگی هەردوو بوارێک هەم نەتەوەش هەم نێودەوڵەتیش لە چ بوارێکە of banking, law, tourism, publishing, fashion, art, theatre and IT لە بوارەکانی بانک بواری یاسا و بواری گەشتیاری بواری چاپەمەنی بواری فاشن ژوبەرگ بواری هونەری ئارت theatre بواری شانۆ و نمایشکردن and IT بواری تەکنۆلۆژیای زانیاری بەسی لە ئینتەرنێت و کۆمپیوتەر وانێ واتە هەر کۆمپانیایەکی گەورە بێوێت زیاتر بەرەو پێش چێت دەبێت بارگایەکی هەبێت لە نیویۆرک بۆی زیاتر بناسرێت وەکو پێماوەتن سەرەتا کە نیویۆرک بەناوبانگترین شاری دنیا. It continues to attract the best and brightest from across America and around the world. بەردەوام بۆ لە سەرنجڕاکێشانی باشترینەکان و
دیارەکانیان بەناوبانگەکان لە ئەمریکا و لە سەر تاسەری جیهانەوە. Seeing the city بینینی شارەکە بزانین چۆن توانین شارێک ببین. ئێستا بۆ نمونە واتە بەسمان لە شوێنە گەشتیارەکانیت ئەو شوێنانی کە تۆزێک بەناوبانگن. بۆ نمونە شارێکی وەکو دەربەندیخان پێم وابێ بە 2 ساعات بتوانانی هەموو شوێنەکان سەردام بکەیت و چێژی لێ بینی. شاری وەک سلێمانی هەولێر لەوانەیە بتوانی بە 2 ڕۆژ چێژ لێ بینی. شارێکی وەک بەغا لەوانەیە بتوانی بە 3 ڕۆژ، بەڵام بە 3 ڕۆژ بە 4 ڕۆژ، بەڵام زانی نیویۆرک بە چەندێکە. No visitor sees everything. هیچ گەشتیارێک ناتوانێت هەموو شتێک بینێ. یعنی چکە تۆ گەشتیار بێتە مانگێک دەمێنی 2 مانگ دەمێنی ناتوانانی مەجالت نییە. بەڵام نیویۆرک شوێنی زۆرە کە گەشتیار سەردانە. But you can see a lot from the top of Empire State Building. بەڵام دەتوانی زۆر شت ببینی لە سەر لووتکەی Empire State Building. ئەوە بینایەکە کورتکاوەکەشی ESB بەڕێزان باگەدار. With a height of 1470 feet کە بەرزەکەی 1470 پێ بەرزە. دیارە ئێمە خۆمان ئەو پیاوانە بەکارنایانی پێ 3 پێ نزیکی مەترەکانی داوەشی سێکە نزیکی 500 مەترێک 450 تا 500 مەتر. It became the tallest building in the world when it opened in 1931. بوو بە بەرزترین بینا لە ئەمریکا لە کاتێک کرایەوە لە ساڵ لەسەر تازەری جیهان کاتێک کرایەوە لە ساڵ 1930 واتە لە ساڵ 1930 بیناکرایەوە تاوبوو بەرزترین بینا بوو. And it has remained a great tourist attraction ever since. وەلەو کاتەوەکو شوێنێکی گرنگی گەشتیاری سەنڕاکێش بۆ گەشتیاران ماوەتەوە لە 1930 گەشتیار دیارە شتی سەنڕاکێشی زۆر دیار بۆ گەشتیار حەز دەکات ببینی. On a clear day you can see 80 miles. لە ڕۆژێکی ڕووناکدا لە ڕۆژێکی ڕووندا واتە خۆر بێ ساماڵ بێ هەور نەبێ کەم نەبێ دەتوانی بۆ لەوێەوە لە سەر بیناکەوە ئەگەر چاوبڕکات بۆ 80 میل کە نزیکەی 120 کیلۆمەتر دەکات یان شتێکی زیاتر ببینیت. دیارەمەش ئەگەر بەراورد دیکەین تقریباً لە کەلار بۆ سلێمانی ئەگەر بەردەمەتر نەگیرا بێت. وە یاخۆ توانین بڵێ لە دووری 120 کیلۆمەتر چکە لە ئاکتیڤیەکە و تابیرەکە بە شێوازی دەربڕیەوە دەتوانی ئەم بینا ببینی. Look southwest. Look southwest over the banking district and across the water to the famous Statue of Liberty. سەیری باشووری ڕۆژئاوا بکە بەسەر ناوچەی بانقەکاندا و هەروەها بە ناو ئاوەکەدا بۆ کوێ famous statue بۆ لای بینینی پەیکەری ئازادی. بەڕێزان ئێستا گەر ئێمە Empire State Building دیاریکەین لێرەیە ژمارە 2 ئەگەر تێبین بکەن دیاریکراوە و خەتە سوورەیە Empire State Building. سەیری باشووری ڕۆژئاوا بکەین دیارە سەرەوە باکوورە وەکو لە خەریتەکە هەیە دەستی ڕاستمان ڕۆژهەڵاتە دەستی چەپمان ڕۆژئاوایە خوارەوەش باشوورە. باشەڵێ South West واتە ئەم ناوچە دەکات ئەگەر سەیری ئاڕاستەکە بکەن ئەڵێ سەیری ئێوە بکە کوێ بینی کە سەیری باشووکەی یەکەم جار ناوچەی بانقی دەبینی دواتر بەناو ئاوەکە بڕۆی زیاتر کوێ دەبینی ژمارە 4 کە دیاریکرا لەسەر خەریتەکە پەیکەری ئازادی دەبینی. با بگەڕێنەوە بۆ سەیری Empire State Building. Look north towards the Broadway and see Central Park. سەیری باکوور بکە ینی سەرەوە بکە لەوێەوە کوێ دەبینی برۆدوەی دەبینیت. برۆدوەی ژمارە 5 The Theatre District ناوچەی ئەو شوێنەی کە شانۆ و هۆڵی شانۆیمانی تێدا ژمارە 5. Look further north and see Central Park. زیاتر سەیری بەرەو سەرگە بەرەو باکوور بکە and see Central Park. ئەوە چی دەبینی؟ زیاتر سەیری باکوور بکەی سەرەوە بکەی زیاتر دووتر بڕوانیت
سنترال پارک دەبینی ژمارە 6 کەواتە سێری باکوور کوێ دەبینی برۆدوی ئەم شوێنە ناوچەی کوێ ناوچەیەکە بە ناوچەی شانۆ ناسراوە زیاتر بە باکوور دیسە هەر لە باکوور کوێتی دەبینیت سنترال پارک دەبینی جەبزای وەسێکی سنترال پارک مامۆ دەکات The Great Open Space the great open space that New York saved as the city spread north in the 19th century. ئەو ناوچە کراوە گەورەیە کە نیویۆرک پاراستوێتی هەرچەندە لە سەدەی 19دا بەرەو باکوور فراوان بوو شاری نیویۆرک مەبەستی لە چێواتە ناوچەیەکە نەکرا بە بینا و خانوبەرە هەرچەندە ینی هەر بە کراوەی مایەوە وەکو دار و دارستان و باخچە مایەوە هەرچەندە نیویۆرک بەرەو ئاڕاستەیە گەورە بوو دیارە بەڕێزان سنترال پارک گەورەترین پارکە لە نیویۆرک وەکو پارکی هەواری شار لە سلێمانی یاخود پارکی سامی عەبدوڕەحمان لە هەولێر یاخود پارکی شار لە دەربەندی خان کە خۆم خەڵکی دەربەندی خان The Great Open Space لێرەدا بەشەکە کۆتایی هات پێشەوەی بچینە سەر وەڵامدانەوەی چەند پرسیارێک کە ڕێنانی سێمی کتێبەکە لە لاپەڕە حەوت پرسیاری کردووە ئەم تێکستە دیزان لە لاپەڕە حەوت هەڵێ ئەم تێکستە لە چی وەرگراوە A. A school geography textbook B. An encyclopedia C. A tourist guidebook D. A school history book لە چی وەرگراوە ئێمە دەزانین کە لە تۆریست گاید بووکەوە وەرگراوە باشە حیکیم بۆ جۆگرافی بۆچی ئەیەکەی بۆ نابێت تێکس ئەسکۆڵ جۆگرافی تێکست بووک لەبەرەوەی ئەمە باسی مێژووشی کرد کە هەتەمە جوگرافیان نییە بۆچی ئەنسایکلۆپیدیان نییە بۆیە وە باسی لایانی گەشتیاری سینگ دە سیتی بینینی گەشتیاری بینی شوێنەکە باسی گەشتی شوێنە گەشتیارەکانی شارەکەی کرد بۆی ئەمە ئەنسایکلۆپیدیا نییە چکە لەوێ زانیاری هەڵبژاردنێکی ترمانەیەکڵێ ئەتۆریست گاید بوو ڕێنیشاندەرێکی گەشتیارێکی بە ڕێنیشاندەری گەشتیاریمانی دیەکەشەڵێ ئەسکڵستی بووک ینی کتێبی مێژووی خوێندن گەیە نەخێر چونکە ئێمە زانین کە جوگرافیەر ینی بینی شارەکە ینی هەموو لایەنەکانی باس کرد بۆیە ئەوە نییە ئەم تێکستە لە تۆریست گاید بووکەوە وەرگیراوە ئێستا ڕایانی سێم لە کتێبەکە بە ڕێزان وەردەگەڕین بورن وەڵام دەدەینەوە ئەڵێ say what the text tells you about these dates and numbers پێمان بڵێ کە ئەم ژمارە و بەروارانە چیت پێ دەڵێن لە تێکستەکە باشە بە ئێستا ئێمە بەدەمی وڵاتان دەدەنەوە و با لەسەر کودەکەی بێت یەکەم ژمارەی 5 داوە بەڕێزان وەڵامدانەوەی ئێمە وەڵامدانەوەی ئەم ینی زانینی ئەم ژمارەوانە زۆر گرنگە هەمیشە بزانە لە بەشی خوێندنەوە ئەو پرسیارانی کە کتێبەکە دەیکات لەسەر کتێبەکە خۆی دەکات لە هەموو شتێک گرنگترە یارمەدەرێکی باشە بۆی تۆ لە تێکستەکە بەتەواوی تێبکەی لێرە پرسیاری نەکرێت بەڵکو چەند ژماری داوەڵێ پێمان بڵێ لە تێکستەکە ئاماژەی بەچی 5 boroughs of New York ئەو ئاماژەی بە پێنج ناوچەکەی نیویۆرک کەچی کوێن مانهاتن کە وتمان کۆنتین و بەناوبانگترینیانە بروکلین کە فڕۆکەخانەکە دەکەوێتە ناویوە برۆنکس کوینز ستاتن ئایلند باشە more than 8 million زیاد لە 8 میلیۆن پێی ئەمە چییە the population of New York ئەمە ژمارە دانیشتوانی نیویۆرک 30 miles long 13 میل درێژ بزانین بەسی لە چییە 4 centuries ago New York was just 30 miles long 400 لەمەو پێش نیویۆرک تەنها 13 مایل درێژ بوو $500 ئەمە چی بوو some Dutch people arrived and bought Manhattan bought the island توانی وا بڵێ for just $500 of goods and founded New Amsterdam دیارە بەڵام تەقبیرەکەم تۆزێک دەستکاری لە گلەوەی کتێبەکە بەڵام پوختەکە ئەمەیە هەندێک کۆڵنی گەشتن بە $500
دوورگەکان کڕی لەکوێ لە هندستورەکان یان لە ئەمریکا ڕەسەنەکان و نیوزیلاندیان دامەزران 1664 ساڵی 1664 the British took over New Amsterdam and renamed the village New York. ئەمریکەکان عفوا بەریتانیەکان ساڵی 1664 دەستیان کرد بەسەر مانهاتن بەسەر گوندەکەدا و ناویان نا نیویۆرک واتە لە ساڵی 1664 ئەو شوێنە ناوی نیویۆرک لە پێشتر ناوی نیو ئەمستردام 1776 ساڵی 1676 the American independence سەربەخۆیی ئەمریکا یان تو بڵێ the USA had been independent from British rule. ئەمریکا ساڵی 1976 سەربەخۆی خۆی وەرگرت لە سەڵات بریتانیا. Half نیوە half of the population of New York are either immigrants or children of immigrants. نیوەی دانیشتوانی نیویۆرک یعنی نیوەی 8 ملیۆنەکە یان کابرا خۆی کۆچبەرە یان باوکی کۆچی کردو بۆ شوێن. The 1970s ساڵانی 1970کان وتمان ئێسی لە پاڵەیانی 70 تا 79 دەگرێتەوە تا 79 دەگرێتەوە. The crime level were very high. The crime level in the 1970s were very high. ڕێژەی تاوان لە ساڵانی 1970کاندا زۆر بەرز بوو. پاشان 1470 feet 1470 پێ ئەمە چییە؟ The height of ESB کوتمەوە کوڕکراوەکە یان Empire State Building بەرزی بینای Empire State Building کە لە ساڵ 1930 کرایەوە و لەو کاتەدا بەرزترین بینا بوو لە جیهاندا. Okay, 1931 ESB یان Empire State Building opened and became the tallest building in the world, the highest building in the world. سال 1930 بینای Empire State Building کرایەوە و بوو بەبەرزترین بینا لە جیهاندا. لە کۆتا ژمارەی 80 miles you can see ESB for 80 miles or you can from the top of ESB you can see for 80 miles. بە دوو تابیری دەرم بڕی کە چکە بە دوو تابیرەکە ڕاست چکۆلا ئاکتیڤیتیەکە بە تابیرێکی تری بڕی لە سەر لووتکەی ESB-ەوە دەتوانیت بۆ ماوەی 80 میل ببینیت لە ڕۆژێکی ڕووندا یاخود دەتوانیت لە دووری 80 میلۆ بیبینی کە تقریبا نزیکەی 120 کیلۆمەترێکە ئەگەر ئێمە بە شاری خۆمان داینی تقریبا لە نزیکی لە کەلار تا نزیکی سلێمانی دەکات تقریبا ئەوە دەکات یان پێم وابێ لە سلێمانی تا نزیکی پردی ئەوەش تقریبا ماوە دەکات. بەڵێ بەڕێزان هیوادارم سوتان وەرگرت بێ لە وەرگێڕان و شتیکردنەوەی بابەتی They Wanted a Better Life یان نیویۆرک و هەر حەزەکەم لێرەوە زانیاریتان پێ بدەم نیویۆرک یەکێکە لەو شارانەی کۆماریەکان دراوە دەبن زۆربەی جار. بە هیوای سوود وەرگرتن ڕێزی من